Hello guys, and welcome back to my second lesson of level 3 of my Speak Now courses. Today we have an interesting topic to talk about, okay? Today is all about personality, all about them. Today is all about personality. Today is all about personality. So bring your notebook, sit back, put a cup of coffee or tea in front of you, relax, and let's start. Or we as Kurdish usually we prefer tea to coffee. So if you just prefer coffee, let me know and write it down in the comment section below, okay? Okay, so let's talk about today's topic. As I told you, it's interesting, so let's find out if it's interesting or not. So as usual, before I start any lesson, I highly recommend to you to read the top right corner. وكو بيشكي هرواني كخويني يكسب بتعلم سلا ده صارت بشي سروكم زي بابا كاني برومانشي. Asking about someone's personality type. شون باسي شخصيتي كسيكا كيت. برسيابه برم برسياري شخصيتي كسيكا كي ask كيت. أو أم كسات شون شخصيتي كساتي. دوم شا describing someone's personality type. وأجرش كسيك برسياري ليكدي براكت شون فلانكت شون باكت شون بابلين وصفي شخصيتك هيك يلا ولا شخصيتي واي شخصيتي أو بونوعي. Okay, باش. She's a born leader. تاعتلي أمر وان. She's a born leader. She's a born leader. She's a born leader. وعتا أو born بو أوشتا وعتا لمنالي وهر أصلا بول لدايق بو. She's a born leader يعني هل لمنالي ورق بو سكرداتي كدن لدايق بو. أمدا ساجي زور بكالمنالي she's a born teacher أو هل لمنالي وبو لدايق بو كبيت ماموسا. She's a born photographer أو هل لمنالي وبو دروز ببيت فوتوغرافر يكي باجوين أجريكي بارسو كاتو بزور نوع بكاردي. So we can use it in different ways. Let's try to جازو بكاردين. كاتبا as usual, let's learn a couple of new words in the vocabulary section, and then we're gonna put them within a couple of sentences just in section B or part B. فيريني وشابين ليك لبيك خينا فرستا. So the first one we have is role model. You see here role model. Role model لو كسانا كابنا example ونمنا بوكسيالا نها من role model سيرم كان من وام role model لو كسي كحزك خلق وكوب كان وتشاولوب كان وكو درشنوا. problem solver واتو كسي كيوش حلقة problem solver. follower شون كوتاوي هر شون يشتكيت قد بيلونا كاتو خو يشيك شتيك كات بسر بخو شتيك يعني بس دوي خلقة كبت follower. born leader او كسي كباس ماقا هلا مناضي بولا دايق بوا بيتسر كده. loner واتا كسي للونو الونو هاتو alone واتا كسي كي تنها loner. optimist كسي كي جاجبين اريني. pessimist عكسي optimist. optimist pessimist كسي كي رجبين. okay. know it all واتا كسي كي هموش تكسانا وازاني على لها مشتخوية كابا وسطا وازاني حلية مشتكي له جان know it all إيش أمي بابين السر بيناسا كان بسر كاتان نقرم. okay. so now we are going to read the definition. okay. definition of بيناسا كان خينينو أي بي سي دي على تنشو هر بيناسيك زاني بيخرناو أو بشايانو بلانكان. and in case you didn't know one of the answers, then just skip it. okay. fill out the blanks, fill out the rest of the blanks, and then come back to what you have left before. اگر والله یکی شد نزانی بچه بلا بلانکا که اوانی تر fill out که پریام کرو اینجاب کرده رو با نمونشتانه دمه است بندت شون اوشتا کم یکم شد لیکم آدس بیاکی. okay. لیکم دانو الله چی feels positively about the future. همیشه لباری ده هاتو positive کسی کی ارینی و کشبین اما کی خوی بو حل کدوته و توتی چی F چیه اگر سریع رکین F بریته لکسی کی optimist وقتا کسی کی کشبین بابرین بو چی feels negatively about the future. همیشه لباری ده هاتو negative کسی کی نرینی یعنی نره همیشه نره. او امان بسر دی بخوا و ناخوشه او چیه عکسگیتی pessimist کسی که رشبینه. سیم tries to find solutions همیشه و که حل بدوزی tries to find solutions. so what is this? I think it's easy, right? problem solver که حل کرد
چوارم با بڵین چوارم نازانین acts an example to others حەزەکە بێتە نمونەیەک بۆ خەڵکی وەکو ئەو بکەنەوە ببێتە قەدوە و نمونەیەک بۆ خەڵکی بێتە شوێنێک کە خەڵکی چاوی لێ بکەن با بڵین چوارم نازانی بە جێغڵی so just assume that we don't know the right answer the correct answer for number 4 then we're just gonna leave it out there we're gonna solve the rest of the blanks and then we're gonna back to this okay we will be back to this one just be patient okay پێنجم چوارم نازانی دیرە پێنجم he بۆ شای یان با بڵین blank thinks he or she has all the answers پێی وایە کە وەڵامی هەموو شتێکی لایە ئەمە چییە هەر سەر و خۆیەتی know it all prefers to be alone هەمیشە حەزەکە تەنیا بێت loner follows the crowd هەمیشە شوێنی قەرەباڵغیەکەوێ خەڵکی چی گرمژەوەی کات و کاتەمە چییە follower شوێنکەوتێ دوایەوە چیمان هەیە guides or directs others naturally بە شێوازێکی سروشتی ڕێنمایی و ئاڕاستی خەڵکەکە naturally ئەمە چییە born leader ئەوە عالم ناڵیەوە بۆ لەدایک بۆ کە بێتە سەرکردە so born leader ئەمە کەسێکە کە بە سروشتی ڕێنمایی خەڵکە کاتەوەی مایەوە چییە role model acts an example to others حەزەکە بێتە نمونەیەک بۆ خەڵکی و خەڵکی وەکو قەدوە سەیری بکەن خەڵکی چاوی لێ بکەن و کاتۆ role model ئەگەر لێبوو so مانای دانێکمان نەزانیوانی ترمان هەڵ کرد ئەوەش هەل بوو بەو شێوازە ئەو ستۆ بەکاربێن ئەگەر دنیایە تووشی شتیوە بوونە ئۆکەی فێری 8 شخصیت بووین پێناسەکانیشمان زانی باسە بینە ناو ڕستە بزانین چۆن بەکارێنە لە پارتی بیەکە لێرە سەیرکاڵە چی tell your partner بە هاوڕێکەت بڵێ چی about people you know who find the descriptions about بە هاوڕێکەت بڵێ کە کام لە هاوڕێکانت fit ئەبن بۆ ماسەفاتانەی کە لە سەرەکانی ئەو ماسەفاتانی سەرەوەیان لەگەڵا گونجێت ئۆکەی با بین نمونەکان بخوێنینەوە هەڵە چی my best friend is an optimist باشترین هاوڕێکەم BFF-ەکەم ئەو کەسێکە باشترین هاوڕێکەم چییە optimist کەسێکی گەشتبین ئەنجاڵە چی she always thinks positively هەمیشە بە گەشتبینیەوە ئەڕوانێ لە وەزعەکان ئۆکەی ئەو کەسی بەرامبەریش وەڵامی ئەتۆڵە چی my dad is my role model ئەڵێ باوکیشم قەدوەی منە حەزەکەم وەکو ئەوم لێ بێتەوە so my dad is my role model ئەو بە شێوازە ئەگە منیش نمونەی ترتان بەمێ لەو نۆتبوک و دەفتەرێک کە بۆ کۆرسەکەتان داناوە بۆ باسی هاوڕێک مەکەم بێتاقەتە هەمیشە حەزەکە بەتەنێ so my friend Arkan هاوڕێکەم Arkan is a loner هەمیشە حەزەکە کەسێکی تەنها بێ he's always sad he prefers to be alone هەمیشە دڵتەنگە سادە و حەزەکە کە prefers to be alone حەزیشەکە بەتەن بەو شێوازە ئەو نمونانی تر کە باسمان کرد هەمیان بخەنە ڕستەوە خۆی دوو نمونەی داوە لێرە منیش نمونەیەکم پێدان تا ئەمە سێ نمونە ئیتر ئەوانەی تریشی لەسەر خۆتان بەخێرایە چینە سەر بەشی دوایەوە بۆی زۆر لە کاتتان نەگرم بەشی conversationمان هەیە لە conversation چی ئەەکەین so the trackەکە پڵێکم so listen to it carefully لەگەڵ منیش دوایەوە گەڕێمەوە بۆ لاتانێکینەوە بەکوری وەکو ئینیش لێرە انتخابات هەڵبژاردنێکی چیمانە ئەلێکشنێکی چیمانە student union president election چۆن دەڵێ سەرۆکایەتی یەکێتی خوێندکارانمان هەیە union یانی یەکێتی یەکگرتووی خوێندکارانمان هەیە ئەنێ سەرۆکیەک هەڵبژێرن کوڕەکە ناوی ئەندی و کچەکە ناوێکی تە بناقەشی کەسەکانەکەت باسی شخصیەتی کەسەکانەکە داڵێ ئەم کەسە ئاوایە و کەسە ئاوایە چۆنە گوێی لێ بگرن Lesson 2. She's a born leader. Page 4. Conversation. A. Listen. Who do Andy and Kit think would be the best choice for student union president? What is Richard like? Who would be a good person for student union president? We need someone who has lots of good ideas. How about Amy? She's a born leader. People listen to her. And she's an optimist. I like that. There's also that new student, Richard. What do you think of him? Well, he's a lot of fun, but he's kind of a know-it-all. I guess you're right. Let's talk to Amy and see if she's interested. ئەمە گفتوگەکە بوو کە پێکەوە جۆمان لێگرت ئۆکەی سە چی ئەگەین پێکەوەیکەینەوە بە کوردی کاتۆ کووتمان هەڵبژاردنەکەی بە دوای کەسایەتێکی باشە ئاگەڕێن بۆ پۆستەکە ئۆکەی سەرەتا چیمان ئەڵێ who would be a good person for student union president ئەڵێ کێ کەسێکی باش و گونجاوە بێ بۆ
سەیەکێتی سەرۆکی یەکێتی خوێندکارانمان کتیشەڵێ we need someone who has lots of ideas ئەڵێ کەسێک بادێکە بیرۆکە و فکرەی زۆری پێبێ. How about Amy پێت چۆن؟ She's a born leader. People listen to her. ئەڵێ کەسێکە هەر لە مناڵی لە دایک بۆ بۆی بێتە سەرکردە خەڵکی گوێی لێگرن باشە. People listen to her and she's an optimist. کەسێکی گەشببینیشە. I like that. ومنەوەشم بەدڵە. There's also that new student. یەک قوتابی تازەشمان هەیە Richard. What do you think of him? ئەوت پێ چۆنە؟ هەندیشەڵێ چی؟ Well, he's a lot of fun. ئەڵێ ینی زۆر جەوە زۆر خۆشە باشە. But he's kind of know-it-all. بەڵام یەک تەبیعەتیشیە وازانی هەموو شتێکە زانێ. He's kind ئەڵێ بەنوع لە نەوەکان know-it-all وازانی هەموو شتێکە زانێت. کیتیش وەڵامەیەتە تۆ کەیت؟ ئەڵێ چی؟ I guess you're right. پێم وایە کە تۆ ڕاستەکەی. Let's talk to Amy. بەخسە لەگەڵ ئێمی بکەین and see بشبینین if she's interested. ئەوە بشبینین کە حەزی لە وەزعەکەی ببێتە سەرۆکایەتی یەکێتی خوێندکارانەکە حەزەکات. ئەمە برتی بلەم گفتوگوی ئاوازە هێنی نەخێر. ئێستا تێستی چیتانەکەم ئەگەر لەبیرتان بێ لە ئاستی یەکەم و دووەم لەگەڵ ئێمە بێتن چیمانەکرد؟ ئاستی یەکەم و دووەم فێری وشە چیەکانێکردین وشە ڕستە هاواتەکان. لە ئاستی یەکەمە بەڕنگ بۆی دیاریکردی مۆر لە جیاتی مۆر دانێرەوە سەوز لە جیاتی سەوز وش ڕستی هاواتان نەتوانی بۆی ئینگلیزیەکە زیاتر دەوڵەمەکەی دەتوانین بۆ شێ بەکاربێنیتەوە. لە ئاستی دووەمە وشەکانی بۆ تۆخە کردیتەوەی تۆخ لە جیاتی تۆخە دانێرەوە. لەم ئاستەوە نەما تەواو لەم ئاستا بێ خۆت شوێنەکانی بزانین. لێرە بەس شوێنەکانت بۆ دیاریەکە. ئۆکەی بۆن من لێرە وتوێتی یەکێک لێرە دانیت یەکێک لێرە دانی یەکێک لێرە دانی یەکێک لێرە. ئەڵێ practice the conversation. ئەڵێ با مناقەشەیەم گفتوگویەکە کەیسە مناقەشەمان کرد بەهەز باسی چی و کردمانەوە بکوور. ئەڵێ then find the best places to add the sentences below to the conversation and practice it again. ئەڵێ و پاشان باشترین شوێن بدۆزەرەوە بۆی ئەم ڕستانی کە لە خوارەوە نووسراون ئیزافەیەکی تە ناو گفتوگۆکە ئاگادار بە نابێ بیگۆڕیت ها ریپلیسی ناکەی ئادێکەیت ئیزافەیەکی تەم شوێنانە زیادەکەی بۆم شوێنانە لەوکو بچی لە جاتی ئەم ڕستەیە هەر لە خۆت ڕستێتر بنووسێتەوە بە زیادی بکەیت. چۆن؟ سە لەگەڵتان نابم پێکەوە حەلەکەن گەر خۆش دەزانی حەلیکەم ڤیدیۆ لێرە پاوزکە حەلی بکە ئەنجاوەرەوە بۆسە ڤیدیۆکەم یەکەمیان ئەڵێ who would be a good person for student union president. ئەڵێ پێ دوایە کێ کەسێکی گونجاوە سەرۆکایەتیەکەمان دەی لەم چوارە با جارەمانە هەیە چاریتان پێ بڵم ئەنجای نەکەن. ئەڵێ I don't think he'd be a good choice. پێم وانی ئەو کەسە بژاردێکی باشە. We need someone who is positive. سێمیان کەسێکمانێکە گەشتبین بێت. Do you have any ideas هیچ بیرۆکێکی دێ who would he make a good leader؟ ئەو کەسێکە ئەبێتە سەرکردەیەکی باش کاتە بۆ یەکەمیان توانین بڵین Do you have any ideas؟ گونجاوترینە بۆ ئێرە بۆچی؟ ئەڵێ کێ ئەبێتە کەسێکی باش بۆ سەرۆکایەتیەکە هیچ بیرۆکەیەکت پێیە؟ دووەم لێرە ئەڵێ چی؟ ئەڵێ and she's an optimist. کەسێکی گەشببینە باشە کاتە کەسێکی گەشببین بێت چیمە؟ we need someone who is positive here. We need someone who is positive. سێمی بۆ بێت. We need someone who is positive. کەسێکمانەیە کە گەشببین کاتە ژمارە سێ بۆ ئەوێ دانیت. دوایەوە ئەڵێ چی؟ There's also that student Richard. کەسێکی تریشمانێ ناوی ریچاردە قوتابیەکی نێ. What do you think of him؟ ئەوت پێ چۆنە؟ What do you think of him؟ ئەوت پێ چۆنە؟ دەتوانی لەو تاوان دوانمان ڕۆیشتونەوە Do you have any ideas؟ مان ڕۆیشتووە وەروەها we need someone who is positive. کەسێک شوێنێکە گەشتبین ڕۆیشتووە. I don't think he'd be a good choice. ئەومانوە لەگەڵ چی Would he make a good leader؟ لێرە باسی چی کردووە؟ هەڵە خوێندکارە نەمەوانەمان هەیە. What do you think؟ ئەوت پێ چۆنە؟ ئەبێ هەر بە پرسیار بڕی. Would he make a good leader؟ ئەبێت سەرکردێکی باش؟ چوارم He's a lot of fun. ئەڵێ کەسێکی باشە خۆشە. He's kind of know-it-all. بەڵام تەبیعەتێکی هەیە. وازانی هەموو شتێکە زانێ. I don't think he'd be a good choice. پێم وانییە کە بژاردەیەکی باش بێت کاتە یەکەم لێرە دانێت. بەو شێوازە بۆ نمونەکانی تریش بەم شێوازە لەسەر ئەم ڕیتمە بەردەوام بین. فێر دەکات وشەی زیاتر فێر بیت لە جیاتی وشەکان شتی تر بەکاربێنیت بۆیە دوایەوە دێنە سەر بەشی language booster واتە گەشەدان بە زمانەکە با بزانین چۆن گەشە بە زمانەکەمان بدەیت. ئۆکێ لێرە دوو بەشمان لێرە پرسیارەکەین لێرە وەڵامە دەینەوە.
على asking about someone's personality type چون پرسیارەکە دەربارەی شخصیەتی کەسێک what is Amy like شخصیەتەکەی چۆنە لەمبەر وەڵامی دیتو Amy کەسێکی چۆنە Amy is a born leader she is someone who leads naturally Amy کەسێکە هەر لە مناڵی بۆ لەدایک بووە سەرکردایەتی خەڵک بکات خەڵکی بە سروشتی ڕێهی نەکات سەرکردایەتێکە leads naturally ئەتە بە شێوازێکی سروشتی بێەوەی داوا لە کەسکە خەڵک خۆی دوایەکەوێت یان توێن بڵێ چی she's someone who people like to be around ئەو کەسێکی شەکە خەڵکی حەزەکە لە دەوری بن people around حەزیان لێ خەڵکی لە دەوری بن شێوازێکی تری پرسیارکردن چیە how would you describe Richard ئەو تۆ چۆن وەسفی ریچارد دەکەی ریچارد کەسێکی چۆنە ئەگەر تۆ بێت و وەسفی بکەیت Richard is an optimist وەڵامە دەینەوە ریچارد کەسێکی گەشبینە Richard is an optimist he's always positive هەمیشە کەسێکی گەشبینە یاخۆ دەتوانێت بە شێوازێکی تر وەڵام بدەیت تۆ بڵێ چی Richard is a guy that others see as a know-it-all Richard کەسێکە خەڵکی بە وەسفێکەن لە هەموو شتێکا خۆیەکا بە وەساوە ئازانێت لە هەموو شتێکا شتێکە زانێت know-it-all تۆ دەتوانیت بەم شێوازە بەکاری بێنیت و وەسفی هاوڕێکانت بکەیت چکە لە پارتی بیاداوت لێکە ئەوانە بەکار بێنیتەوە تۆ بزانیت سپیک ناو تا و تەبیعەتی زۆر خۆشە چێک فێر بێ بزانی بەکاری بێنی لێرا دەڵێکی take turn describing the personality types of two people you know use the words and definitions from the vocabulary section or the ideas or your own ideas ئەو شانی کە لە بەشی vocabulary یا خوێنمان لێرە باشە و پاشان بەکارێنی تۆ لە بەشی language boosterە و بۆی تێکەڵاویان کەیت و بەکاریامی تۆ کۆ نمونەی کە پێم دا بوون what is ئەرکان like ئەرکان تەبیعەتی چۆنە منیش پێم وتن کە ئەرکان is someone یان با بەڕێک لە سەر شێوازی ئەیمێکە وەڵام بینەوە ئەرکان is a loner ئەرکان حەزەکە بە تەنیا بێ he always wants or prefers to be alone ئەو هەموو کاتێ حەزەکە بە تەنیا بێ لەسەر ئەو ڕیتم و شێوازە توانین نمونەی زیاتر بنووسیت بابینە سەر بەشی لیسنینمان بەشی گوێگرتنمان بۆ خود زانینگەیەکی زۆر تایبەتی بە بەشی لیسنین ئەدەم لێرە لە بەشی لیسنین کە هەمانە listening ئەڵێ listen four people are describing themselves write the type of person they are in the first column ئەڵێ چوار کەسن باسی خۆیانەکەن ئیشی وایان کردووە من وام کردو کەسێکی ئامانە تۆ چیەکەی یەکەم شت ئەوڵ شت تایپەکەیان چییە لۆنەرە نەوت ئۆڵە بەپێی ئەوەی کە باسێکە ڕۆڵ مۆدڵە بۆن لیدەرە لێرە بۆ منووسی کە گوێ لە تراکەکاگری کەسە پلەیەکەم پاشان کواڵێتەکەش باشە یان خراپە یان چیە بەڵی خۆت کۆڵتێکەی باشە کۆڵتی یان کۆڵدی باشە ئێستا با دوێ تراکەکە پلەیکەم پێکەوە گوێی لێگرین یەکەم تا بۆ حلەکەم بۆ کواوکاری وانیتری لەسەر خۆتان Page 5. Listening. A and B. Maya. I volunteer 3 times a week after school. I go to an elementary school in an underdeveloped neighborhood and help students with their homework. They don't have private tutors, and their parents are usually busy working. The kids look up to me and ask me for advice. I try to set a good example, and I encourage them to study hard. ئەگەر ئەمە گوێتان لە بێوتی سێتیان ئەگزامپڵەکەم کاتە حەزەکە بێتە ڕۆڵ مۆدێڵێک بۆەوەی خەڵکی چاوی لێ بکەنەوە باشە حەزی کرد بێتە ڕۆڵ مۆدێڵێک کە خەڵکی چاوی لێ بکەنەوە تی سێتیان ئەگزامپڵکەم لێژە باسی ئەکسەن ئەگزامپڵمان کرد وتمان چیە ڕۆڵ مۆدێڵە لەسەرەوە شێوازە بەردەوامە بین باش ئەوانی ترەوە یەکەمە بۆ حەلکردن لێرە لە خانە یەکەم مایە بنووسە ڕۆڵ مۆدڵ ئەوانی تریشی لەسەر خۆتان فەرموو گەلۆ دیە تراکەکە بگرن بە ئیسراحەت جارێکی لێ بگرن و حەلی بکەن و لە پاشەوە گەڕەمە وڵاتە Roberto. When I think about things, I try not to think too much about the negative side of things. I try to focus on the positive. I think things will work out for the best, and they usually do. Some of my friends are just the opposite, and that can be hard on me sometimes. I guess I prefer to be around people who also focus more on the positive, but I get that not everyone is the same. Bernadette. I'm the type of person who tries to fix things. If I see something wrong,
I try to make it right. It drives me crazy when I see a problem and no one is doing anything about it. It's better to fix problems right away. I think this is a good quality to have. I just started a new job, and my boss seems really pleased with my work so far. Some people just accept a problem, but it doesn't have to be that way. It always feels satisfying when I can solve something. Young Ho. My sister is a real people person, but I'm just the opposite. I prefer to do things on my own more. I like people, of course, but I also really enjoy my own time. I read a lot, go for walks by myself, things like that. I have friends, and we have a lot of fun together, but I guess I prefer being on my own. Some people think that's a bad thing, but I don't think so. So this was the listening section. Fill out the rest. ئەگەریش تێنەگەیشتی بۆکو کەلعادە ترانسکریپتەکەی ئەم لیستنیە لە کۆتایی وانەکانە بەڵام تکاتان لەکەم تاو ئێتیمادکەنە سەر لیستنیتە ئەنجا ترانسکریپتەکە چۆن لیستنینەکە ترانسکریپتەکە ژێرنووسەکەی بدۆزمەوە تاوان دێمە سەر لیستنینەکان دێمەز بۆن لە لاپەڕی 98 بنەمە لیستنی دوومان هەیە پاشەمە لیستنی دووانەی دووە ئەمە بەشی لیستنینەکەیەتی وەکو بینیت باشە لیستنینەکەی پارتی ئێوبی وەکو مایایە ڕۆبێرتۆیە وەکو دەبینی هەموویان لێرە هەیە ئەمە قسەکانی مایە ئەمە قسەکانی ڕۆبێرتۆی بەڵام تکاتان لەگەم ئەتیمادی تاو بخەنە سەر لیستنینەکانتان ئەنجاوەنامەکان هەر ئەمە پێت حل نەبوو ئەمەش وەرە ئێرەش ئەمەش وەکو بینیت بەرناتی و ئەوەی خوارۆشمان بریتێ لە یان هۆ ئەوە ئەگەر نەتانزانی بیدۆزنەوە دوای ئەوە وەرنە سەر بەشی speak with confidence کە حەز ناکەم بە شەش پەڕێن وەگو پێم وتن من تەنها لەگە تەلە بەخصوصیەکانمان فەیس تو فەیس بەڵام هەلیشم بۆ دانێت تۆ لە بەردەم ئاوێنەیەکە خۆدەم شتە بکات چۆن 1 تا 6 کۆمەڵێک شتی باس کردووە لێرە گۆ دەبینی کۆمەڵێک خاڵی باسکەوە یەکەوەی دووەوەی سێەوەی چوارەوەی پێنجەوەی شەژەوەی ئەڵێ هەر یەکە و یەک نقطەیە یەک خاڵێک پوینتی لەسەر ئەگە بۆرە خاڵەکان کۆبکەرەوە بۆ نمونە Are you usually the first of your friends to try new things ئایا تۆ یەکەم کەسی لا هەڕەکان تەکەشتە نوێەکان تاقیەکەی تۆ Do you ignore what's trendy and buy the things that you like ئەڵێ عادەنە شتانی کە ترندین مۆدن وازیان لێنی تو حەز لە هەر چیە بۆی کردبوونە ترندی ئەڵێ باوباوی ئێستا فڵان شتە گوێ نادەی بۆ شتانە حەز لە چی بێت و ئەوە کڕی ترێگە حەز لێ بۆی کردی حەز لە شتێکی ترەکە تۆ کەسیت Are you confident in your skills and talents ئایا تۆ لە بەهرەشتەکانی خۆت سیقەت بە خۆت هەیە لەو بارەیە لێرە کە خاڵەکانت کۆ کردووە جاوارە سەیری ئەم کۆڵەمەی تەنیشتت کە ئۆکەی سەیری ئەم کۆڵەمەکە ئەڵێ ئەگەر 5 بۆ 6 خاڵ بوو تۆ بە دڵنیاییەوە لیدەریت ئەگەر هاتوو 2 بۆ 4 خاڵ بوو ئەوە تۆ هەندێک کات لیدەری هەندێک کات فۆلۆوەری هۆ ئەگەریش 0 بۆ 1 پوینتت هەبوو ئەوە بە دڵنیاییەوە تۆ فۆلۆوەری تو follow the crowd دەکەی ئەمە بریتی بلەوانەیە ئەمڕۆمان So guys this was our lesson for today I hope it was beneficial بەتەرم کە سودمان بێت و until the next lesson هەتاوانەی داهاتوو peace خواتان لەگەڵ بێت